ئاشتی پەروەرگارتان لێبێ ئەزیزان و خۆشەویستانم. لە ڤیدیۆی دوام لە Introduction to Neural Network باسی پرۆژەیەکی عملیەکەین، باسی practice ی neural network ەکەین. ئەویش application ەکەمان ئەوەیە کە Word Speech Recognition، ناسینەوەی وشە. ئێمە چۆن وشە بناسینەوە؟ ئەگەر بێت ئێمە چەند وشەیەکمان هەبێ، چەند دەنگێکمان هەبێ، بۆ نمونە ئێستا ئەم دەنگەمان هەیە، ئەگەر گوێ بگرین، بۆ نمونە چەند دەنگێکمان هەیە لێرانە، چۆن بتوانین ئەم دەنگانە بناسینەوە، process بکەین، ئەو دەنگانە بکەینە وشە. بۆ نمونە ئەمە چ وشەیەکە لە بۆمان بنووسێتەوە، ئەوەش چ وشەیەکە بنووسێتەوە، ئەوەش چ وشەیەکە بنووسێتەوە. سەرەتا ئێمە coding ەکەیش لەسەر Jupyter Notebook ەکەین، Jupyter Notebook ەکەینەوە. پێشەوەی کە Jupyter Notebook بکەینەوە، ئێمە پێویستمان بە دوو data set هەیە، بە دوو folder هەیە. Folder ەکیان training بی، folder ەکیان testing. باشە، ئەمە بکەینە تێست. پێش ئەوە ئەو ناوە rename بکەین، ئەو ناوە هەڵەمان کردیە، testing. باشە، folder ەکی training، folder ەکی testing. هەرچەندە ناوی train ەکەش هەڵێ، بەس کێشە نییە. Jupyter Notebook ەکەینەوە. ئەمە کۆدەکەمان ئامادە کردو، step ەکان ئێستا ڕوونەکەینەوە. ئەچین سەر desktop. ئەمە file ەکە کرایەوە، چاوەڕێکەین تا load دەبێ. کەمێ چاوەڕێکەین، کەمێ کاتیەوێ. بڵێ ئەمە Jupyter ەکە بووەوە. سەرەتا ئێمە پێویستمان بە چەند library یەکە، وەکو Libraries و soundfile و OS و global و NumPy و sklearn model selection، sklearn neural network، sklearn measure ەکەشمان پێویستە، metric ەکەکە، metric ەکەمان چی بێ، بۆ نمونە accuracy score ێکە. لێرەش neural network multilayer perceptron بەکاردێنین. Multilayer perceptron neural network ەکە، بەڵام hidden layer ەکانی زیاتر، واتە زیاتر وەکە وایە بڵێن multi layer، چەند layer ێکی زیاتر، hidden layer ەکانی multi ن، زیاتر لە hidden ێک، چەند hidden ێک، ئەمە پێی گوترێ multilayer perceptron. ئەمە library ەکان run ەکەین. دواتر ئێمە feature extraction مان هەیە لە machine learning ە، یان بە گشتی لە data science و کارکردن لەسەر artificial intelligence پێویستە ئەم feature، ئەم داتای هەمانە feature extraction ی لێ وەرگرین. Feature extraction ئێمە کە لێ وەرەگرین، feature extraction ی MFCC لێ وەرەگرین، MFCC وەرەگرین. جا توانین لێرە ئێمە feature extraction ەکانمان ئەوێ، ئەتوانین feature extraction ڕاستەوخۆ بەکار بێنین و لە sklearn feature extraction import کەین، یان ئەتوانین Libraries feature extraction ەکەی وەرگرین. ئەمە function ی feature extraction ی MFCC، Mel frequency coefficient، کە یەکێکە لە مۆدێڵەکانی کە پێویستی بە چەند تەکنیکێک. ئەگەر search ێک بکەین بزانین step ەکانی MFCC چی، MFCC DSP، digital signal processing ە. Feature extraction ەکەی بە شێوەی digital signal processing feature extraction ەکە، Fourier transfer ی لێوەرگری یان fast Fourier transfer ی لێوەرەگری، دواتر windowing یەکە، دواتر ئەبێتە MF، چەند step ێکی encoding ی بەسەر تێپەڕێ بۆ feature extraction ەکان. گەر MFCC ببورن، نەکێسێس MFCC، block diagram ێکمان هەیە. ئەگەر بێت و سەیری بکەین، ئەمە دانێک لە block diagram ەکە. یەکەم sound file ی دەنگەکە ئەدەینێ، دواتر filtering ەکە، دوای windowing ەکە، لە پاش windowing fast Fourier transfer ی لێ وەرەگری، دوای Mel energy لێ وەرەگری، دواتر DST concept ێکە لە MFCC، تطبیقێکە discrete continuous time، دواتر MFCC لێ وەرەگری. ئەگەر سەیری ئەمە بکەین لێرە، diagram ێکی جوانتر بزانین چیایەتی، جوانتر ڕوونی کردبێتەوە. ئەمە زۆر مەوەشە، بینە خوارتر ئەگەری هەیە. ئەمە ئەم دانیان زۆر باشە. لێرە speech ەکە processing ەکە، frame، دواتر چەکا framing ەکان fast Fourier transfer لێ وەرەگرێت، دواتر spectrogram ی لێ وەرەگرێت. Spectrogram ەکەش دواتر ئەم step انە هەمووی تطبیقە بێ، پێگوترێ MFCC مان بەدەست دێ. MFCC fast، ببورن، Mel coefficient، Mel frequency coefficient مان بەدەست دەکەوێت. ئەمە step ەکانی MFCC کە لێرە جێبەجێکەین. دواتر ئێمە ئەمانە run ەکەین لەگەڵ خۆمان. دواتر ئێمە کلاسەکان چەند کلاسێکمان پێویستە، بۆ نمونە من چەند وشەیەک بناسێتەوە، word چەند word ێکی دیاریکراو لێرە دەستنیشانەکەین. دواتر load data، لێرە load data کە بێ کە دوو شتمان لۆکای کە لە بۆ فایلەکانمان لە بۆ خوێنێتەوە، کە فایلەکانی خوێندەوە داتاکەی ئێمە ئەینێرێ بۆ feature extraction، بانگی method ی feature extraction ەکە لە ناو X. دواتر لە بۆ ئەوەی کە ئێمە Y predict label ەکەی بدەینێ، ئێمە ناوی folder ەکانمان وەرگرتیە، ڕاستەوخۆ لە ناو ئەکسلێک data set ەکەمان دروست نەکردی، هەر بە folder predict مان کردیە، label مان دایە. ئەگەر لە ناو label ی عەبدولهادی بی، کەواتە ئەو سەوتە سەوتی عەبدولهادێک، لە ناو folder ی بڕۆبی ئەوە لە ناو بڕۆی، ئەگەر دانیشەبی دانیشێ و هەستە و هەستەبی. ئەوە load فایلەکە. ئەمەش بەشی تێست و training ە، فایلی training لێرە ئەوە ئەو ناوەمان گۆڕی کرمانە testing، هەڵە نەبین کرمانە testing. بەترە مەڕە نەکەین، کەمێ چاوەڕێکەین لێرە تا داتاکەمان feature extraction و هەموو داتاکە feature extraction، دواتر X train Y train مان لەوە بەدەست دێ. دواتر shape ەکان وەرگین، معمولەن ئەبێ X train ەکە گەورەتر بێ لە X test ەکە، یان بڵێم داتای training ەکە دەبێت زۆر گەورەتر بێ لە داتای تێستەکە. دواتر ئەدەینە multilayer perceptron، ئەو multilayer perceptron ە. دواتر تێستەکەین. ئێستا ئێمە سێ فایل بە for ێک تێستەکەین تا ڕستەکمان لە بۆ دروستکە، یعنی ئێستا دوو wave، سێ wave، سێ فایلمان هەیە، ئەو سێ فایلە. دواتر بەڕێزان ئێمە for ێکمان دانا بۆ سێ فایلەکە. دوای ئەوەی کە train مان کرد سێ فایلەکە، فایلی یەکەم، دووەم، سێم، لە تەکیەک بە for ێک وەرمان گرتە، وشە وشە ناسێتەوە، وشەکان ئەلکێنێ بێک ئەبێتە ڕستە. ئێستا بۆ منم سێ سەوتەی ناسیەوە، عەبدولهادی هەستە بڕۆ، یعنی عەبدولهادی هەستە بڕۆ. Accuracy ەکەی وەرگرم، زانین accuracy کۆی گشتی چەندە، ئەگەر لە چەند وشە چەند 100% accuracy ەکەی. چۆن داتایەکی کەمە و کلاسەکانمان زۆر کەمن، accuracy ەکەمان 100% دەرەچێ، یعنی error مان زۆر کەمە. سا بۆ نمونە ئەگەر ئەم ڕستانە ڕەشکەینەوە، هەنێ ڕستەی دیکە بێنین، بۆ نمونە هەندێک وشەی دیکە بێنین بناسێتەوە، بچینە ناو training، چینە ناو training، بۆ نمونە دانیشە، بۆ نمونە فایلی دانیشە بێنین، ئەمە فایلی دوو بێنین، دانیشە، بۆ نمونە هەر عەبدولهادێشکە بێنین، بۆ نمونە ئەمە هەر چەند user ێک ئەم سەوتانەی خوێندوتەوە. بۆ نمونە ئەم جارێکە دوو پێنجی بدەینێ فایلی، ببورن، ئەگەر فایلی دوو پێنجی بدەینێ بینە سەرەوە، دوو ئەوەش بکەینە پێنج، دەبی ڕستەکەمان بگۆڕدرێ، چونکە سەوتەکانمان ئەگۆڕدرێ. ئەمە run کەین، دانیشە عەبدولهادی، واتە 100% بۆمان ئەناسێتەوە. ئەگەر بێت و ئەمەش لێ بدەین، دانیشە عەبدولهادی، دقیقا دانیشە عەبدولهادی بوو سەوتێک لەو دوانە دواتر پێکەوە لکێندران بۆ دانیشە عەبدولهادی، accuracy کەشمان وەرگرە. ئەمە بەشی neural network، بەشی عملی بوو لە بۆ word recognition لە بۆ زمانی کوردی کە وشەی کوردی بناسێتەوە، کە ئەمە شتێکی سەرەتایی و زۆر باشە بۆ ئەوەی کە ئیش لەسەر زمانی کوردی بکرێت، دواتر بکرێت automatic speech recognition. بەو step انە توانین بە سوود وەرگرتن لە neural network و تەکنیکەکانی deep learning automatic speech recognition دروست کرد. لەم ڤیدیۆ دەینە کۆتایی، تا ڤیدیۆیەکی تر هەر بەخواتانە سپێرم، هەر شاد و بەختەوەر بن.